سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکانی هاوڕێم ئەم کاتەتان باش هیوادارم هەموو لایەکتان زۆر زۆر باش بن داپیرە وەک هەمیشە لەگەڵ ئێوەی ئازیز و خۆشەویست لە ماڵەکانتان میوانە بۆ پێشکەشکردنی چیرۆکێکی نوێ چیرۆکی ئەمڕۆشمان چیرۆکێکی زۆر تایبەتە لە ژێر ناونیشانی پێشبڕکێ. کۆسار قوتابی پۆلی پێنجەم بوو، مناڵێکی زۆر هاروهاج بوو. ئیرەیی بە سەرکەوتنی قوتابییەکانی ترە برد. لە ڕۆژی وەرزشی ساڵانە لە قوتابخانەکەیا بەشداری کرد لە پێشبڕکێی ڕاکردن و بازدان. ئەو زۆری پێخۆش بوو کە پلەی یەکەم بەدەست بێنێ. دادوەر فیکەی لێیا و یارییەکە دەستی پێکرد. هەموو ڕکابەرەکان بە هەموو هێزی خۆیانەوە ڕایانەکرد. لەپڕ کۆسار گوێی لە یەکێکیان بوو لە دواوە بانگی ئەکرد. ئەو کەسەش باران بوو. هەوڵی ئەیا کە پێی بگاتەوە. کۆسار پێشی هەموویان یابۆوە. گەیشتە بەربەستی یەکەم و بە باسێکی بەرز بازی یا بە سەریا. هەستی بە دڵی ئەکرد چەند بەهێزەوە لێ ئەیا. بەربەستی دووەم ڕاستەوخۆ لەبەردەمیا بوو. کوڕەکان بەردەوام بوون لە ڕاکردن لە پێناو بردنەوەی جامەکە. هەر یەکەیان خەریک بوو پێشی ئەوی تری ئەیایەوە. کۆسار بازییە بەسەر بەربەستی دووەمیشا. بەڵام کەمێک خاوتر بوو. سەری سوڕانەوە و بارانی بینی کە زۆر لێی نزیک بۆتەوە. بیری کردەوە وتی، ئای خوایە گیان، ئەو خەریکە ئەیباتەوە، خەریکە پێشی منیش ئەیاتەوە. لەو کاتەیا کۆسار وای پیشان نا کە خەریکە ئەکەوێ. قاچی درێژ کرد و بۆ خۆی باران کەوت. باران هاوسەنگی خۆی لە دەست یا و کەوتە سەر زەوییەکە. کۆساریش ڕای کرد و ئەوی تێپەڕاند. کۆسار یەکەمی براوەی پێشبڕکێکە بوو. بارانی بینی کە لە دوایەوە هات، جلەکانی باران هەر هەمووی قوڕایی بووبوو. بەڵام هیچ شتێکی بە کۆسار نەوت. فرمێسک بە چاوەکانیا هاتە خوارەوە. ئانیشکی و قاچی زۆر ئازاری پێگەیشتبوو بەهۆی ئەوەی کەوتبوو بەسەر زەویەکەیا. دەنگێکی بەرز هاواری کرد و بانگی کۆساری کرد، کۆسار! ئەو دەنگە دەنگی بەڕێز زانا بوو کە ئەویش بەڕێوەبەری قوتابخانەکە بوو. کۆساری بانگ کرد بۆ وەرگرتنی خەڵاتەکە. کاتێک کە ڕۆیشت بۆ وەرگرتنی خەڵاتەکە، هەمووان بە چەپڵە لێیان هات و هاواریان بوو و پیرۆزباییان لێکرد. دوای ئەوەی کە جامەکەی وەرگرتەوە، کۆسار بە خۆشییەوە بەرزی کردەوە و وتی من براوە بووم. ئیتر بەڕێزانە کێشای بە پشتیا وەک ستایشێک لەسەر ڕۆڵی جوانی کۆسار. ئەویش هەندێ دەستەواژەی بۆ قوتابیە وەستاوەکانی تر کرد کە لەوێ وەستابوون. پاشان گەڕایەوە بۆ ئەوەی بێتەوە شوێنەکەی خۆی. بارانیش بە درێژایی کاتەکە چاوی بڕی بۆ کۆسار. کاتێک کە کۆسار لە نزیک بارانەوە بوو، تێپەڕی و باران بە چپە پێی وت، تۆ گزیکاری. بەڵام کۆسار وای پیشان نا کە هیچ شتێکی نەبیستووە و گوێی لێ نەبووە. لە کاتی گەیشتنەوەی بۆ ماڵەوە کۆسار ڕاستەوخۆ ڕۆیشتە ژوورەکەی خۆیەوە. برا گەورەکەی کە ناوی ئازاد بوو لەوێ بوو. هەڵەستا بە کاری ئەرکەکانی ماڵەوە. کۆسار جامەکەی خستە سەر دۆشەکەکە. ئازادی برای کە سەیری جامە بریسکەدارەکەی کرد وتی، لە کۆتاییا پێشبڕکێکەو بردەوە؟ کۆسار کە فرمێسک بە چاوەکانیەوە بوو وتی، ڕەوا نییە، چونکە من گزیم کرد، بە هێزەوە پاڵم بە بارانەوە نا تا لە پێشبڕکێکەیا خستم بۆ ئەوەی کە ئەو پێش من نەکەوێ. بەڵام هیچ کەسێک منی نەبینی، تەنیا خوای گەورە چاوی لێم بوو. من دڵنیام لەوەی کە خوا لێم خۆش نابێ لەسەر ئەوەی کە کردوومە. ئایا پێشتر هیچ کەسێک گزی لە تۆ کردووە براکەم؟ ئازادیش وتی بەڵێ، خەڵکانی تریش بێگومان کارێکی لەو شێوەیان کردووە بەتایبەتی لەگەڵ منا. ئەوە هەستێکی زۆر مەترسیدارە. کۆسار دانیشت و بۆ ماوەیەکی دوور و درێژ سەیری جامەکەی کرد. دوای ماوەیەک بە براکەی وت، برای ئازیزم، چاکەیەکم لەگەڵا بکە و بیگەڕێنەرەوە بۆ خاوەنە ڕاستەقینەکەی، من نامەوێ ئەم جامە هی من بێ. بەڕاستی ویژدانم ئازارمەیە لەسەر خراپەکردن بەرامبەر بە هاوڕێکانم. ئازادیش ئامۆژگاری برا بچوکەکەی کرد و وتی باشتر وایە بڕۆی خۆو بۆی بگێڕیتەوە. بیریشت نەچێ کە پێویستە پۆزشی بۆ بهێنیتەوە واتە داوای لێبوردنی لێ بکەی. کۆسار لە کۆتایا وتی منیش بەو شێوەیەکەم کە تۆ ئەڵێی. باشتر وایە من دووەم بم لەوەی کە ببم بە کەسێکی گزیکار و بەهۆیەوە ببم بە یەکەم. بەپەلە لە ماڵەوە ڕۆیشت و چوو بۆ ماڵی باران. چامەکەی یایە و وتی هاوڕێی ئازیزم بەڕاستی تۆ براوەی ڕاستەقینە بووی نەک من، تۆ شایەنی ئەم جامەی کە بیبەیتەوە. بە سەربەرزیەوە تۆ شایەنی هەموو شتێکی. من زۆر داوای لێبوردنە لێکەم و تکاو لێکەم لێم خۆش بە. بارانیش وتی کارێکی زۆر باشە کرد کە دانەنا بە هەڵەکەی خۆتا. ئەوە منیش لێتەبوورم ئیتر تەواو هیچ شتێک لە دڵما نەماوە هەردووکیان باوەشیان بەیەکا کرد و خۆشەویستی هاوڕێیانەیان بۆ یەکتری دەربڕی و ئیتر جارێکی تر شتێکی لەو شێوەیە دووبارە نەبۆوە کەواتە ئەگەر بێت و لە ژیانتا شکست بێنی زۆر زۆر باشترە لەوەی کە بە گزیکردن بگەی بە هەر پلەیەک یان هەر بردنەوەیەک کە بتەوێ پێی بگەی. کەواتە خەڵاتی ڕەوشبەرزی زۆر باشترە لە خەڵاتێک کە بە گزیکردن بەدەستی بێنی. هیوادارم هەموو لایەکتان چاو لە کۆسار بکەن کە ئەگەر هەڵەیەکتان کرد دان بە هەڵەکەتانا بنێون، ئەگەر لە کاتی پێشبڕکێ و یاریکردنا بوون هەوڵبەن بە هەوڵ و تواناکانی خۆتان گوێ بەوە مەیەن کاتێک کە شکست بێنن یان شتێ چونکە لە کۆتاییە ئەوە تەنها یارییە و پێشبڕکێیەک ئەکرێ ئەمە شەڕ نییە و کۆمەڵێ شتی تر نییە تا بە شێوازێکی ناخۆش بیری لێ بکەیتەوە ئاساییە ئەگەر من بکەوم ئەگەر کەسێکی کە بکەوێ یاخود من بیبەمەوە یان هاوڕێکانتان لە ئێوەی بەرنەوە گرنگ ئەوەیە مرۆڤایەتی بزانن ڕێز و خۆشەویستی بزانن هەرگیز بە گزیکردنیش مەگەن بە هیچ شتێ داپیرە چیرۆکەکەی کۆتایی هات هەتا بەرنامەی داهاتوو چیرۆکێکی نوێ کاتێکی خۆش خواتان لەگەڵ.